بناوی خوای گەورە و میهرەبان ئازیزان سڵاوتان لێبێ لە بەرنامەیەکی نوێی جەوار هاتوونەتە جەوارێکی مێژوویی لە ناوچەی هەورامان ئەویش گۆڕستانێکی مێژوویە بەناوی گۆڕستانی شێخی سلەیمان لە بناری گوندی یەڵانتێ هیوادارین هاوڕێ و هاوسەفەرمان بن لە پرۆگرامی ئەم جارەی جێوارە گوزەرێکی مێژوویی بە گۆڕستانەکەی شێخی سلەیمانە بکەین و ئاماژە بە مێژووی دروست بوون و هەروەها هۆکارەکانی بوونی لێرەیا بکەین هیوادارم هاوسەفەرمان بن لە ڕۆژ جوگرافیایی وەگەر باس لە شوێنی جوگرافیایی یاخود هەڵکەوتەی جوگرافیایی گۆڕستانی شێخ سلەیمان بکەین وەگە زانین نەکەوێتە بەردەم گوندی هێڵانتێ یان با بڵین لە باشووری گوندی هێڵانتەیە لە باکووری خۆرهەڵاتی ناحیەی خورماڵ پاستۆخۆ ئەم شوێنە جوگرافیایی کەوا گۆڕستانەکەی لێڵکەوتووە ئەکەوێتە باکووری خۆرهەڵاتی ناحیەی خورماڵ یاخود گوڵعنبەری جاران یەکێک لە شارە مێژووی دێرینەکانی کوردستان کە لە دێرینترین زەمانەوە کۆمەڵێکی زۆر شوێنەواری دەورانی مێژووی دەورانی ئیسلامیشی تێدایە ئێستاکرد لایازە لە شاری خۆرماڵ ماونەتەوە بوونەتە سنبلی جوانی ئەو شارە ئەم شوێنە مێژوویش هاوشان و هاوکاتی و وەرەوا زنجیرە و درێژە پێدەری مێژووی دێرینی شاری خورماڵ یاخود شاری گوڵعنبەری جارانە ڕاستەوخۆ ئەگەر لە خورماڵەوە بەو جادەقیرەی کە ئەگاتە گوندی هێڵان پێ بێت لە دەستەچەپ پێش گەیشتن بە گوندی هێڵان پێ لێرە ئەو شوێنە مێژوویەمان هەیە بۆ گەبینین ئەکەوێتە لای چەپی جادەی سەرەکی نێوان گوندی هێڵان پێ یاخود خورماڵەوە گەبینی شوێنە جوگرافیایەکەشی لە وەکو ئێرە تاڕادەیەک بەرزاییە وەکو دۆڵێک وایە ئەم ئێرە شوێنێکی گونجاوە یاخود شوێنێکی لەبار و پارێزراوە هەر ئەمەش وای کردووە لە کۆنایرە هەڵبژێردرێت بۆ گۆڕستان بۆ گەزانین گۆڕەکان ئارامگاکان بۆیە ئەم نوع شوێنانیان بۆ هەڵبژێرن لەبەرەوەی شوێنێکی پارێزراو بێت یاخود بەر جادە و بەر ڕێگاوبانەکان و بەر شوێنی هاتو چۆنەکەوێت زانین ئێرە لە چەند سەد مەتری خوارەوە جادەکە هەیە بەڵام ئێرە شوێنێکی بەرز و پارێزراوە ئەمە وا ئاکاتکەوە پارێزرابوون بێت لەوەی کوا گۆڕەکان بمێننەوە یاخود بە پارێزراوی بمێننەوە خۆی هەر جێوارێکی مێژوویی هەر شوێنێکی شوێنەواری کە بە ناوێک ئەناسرێت لێرەشا گۆڕستانی شێخ سلەیمان یاخود ئەم گۆڕستانەی ئێرە بە گۆڕستانی شێخ سلەیمان ئەناسرێت یاخود بەو ناوەوە بە ناوەنگە یۆکمان ئەگەر ئەمەش ڕەتی بە مێژووی یەکەمین جار ناشتنی مردووەکانە لەم گۆڕستانەکەوە ئەگەڕێتەوە بۆ سەردەمی یەکێک لە بنەماڵە بەهێزەکانی شێخەکانی ناوچەکە بە ناوی شێخ سلەیمان و هەروە بوونی گۆڕی جەنابی شێخ سلەیمان لەم گۆڕستانە وای ئەکات ئەم گۆڕستانە بە گۆڕستانی شێخ سلەیمان یاخود لەبەرەوەی بنەماڵەی شێخەکان بەشێکی زۆری گۆڕەکانیان لەم گۆڕستانەیە بووە لە سێسەدە بەر لە ئێسەی تەمەن وەک ئەزانین لە بەشێکی زۆری کێلەکان ئێستاکەش پاش تێپەڕینی چەندین سەدە بەسەریانە بەڵام ئەوان هەر ڕازی مێژووی ڕابردوومان بۆ ئەگەرنەوە ئەوان ئەو زانیاریانەمانە دەنێ کە ئەمانە کێ لێرە مردووە و هەروەها لەسەر چ بنەماڵەیەک بۆ وە چه ساڵێک لەمەوەرو بۆیە ئەتوانین بڵێن بەڵێ ئەم گۆڕستانە بۆیە بۆ گۆڕستانی شێخ سلەیمان ئەناسرێ لەبەرەوەی یەکەمی جار کەسایەتیەکی ناوچەکە یاخود کەسایەتیەکی شێخی ناوچەکە بە ناوی شێخ سلەیمان لەم ناوچەیە جیانی کردووە خۆی و بنەماڵەکەی بەشێکی زۆریان لەم گۆڕستانەیە نێژراون بە خاک سپێردراون و مەشوای کردووە ئەم گۆڕستانە بە گۆڕستانی شێخ سلەیمان بناسرێنرێت لەبەربوونی گۆڕی خۆی و هەروەها بنەماڵەکەی لێرەیە لەناو ئەم گۆڕستانەیە کۆمەڵێک کێلی مێژوویمان هەیە یاخود کۆمەڵێک لەو بەردی سەرقەبرانەمان هەیەکەوە گێڕدەرەوەی مێژووی ئەم گۆڕستانە یەکێک لەم کێلانەیان ئەم کێلەیەکەوە زۆر بە جوانی ماوەتەوە لەناو یەکێک لە گۆڕەکانایەواتە هەر گۆڕێک دوو کێلی هەیە ئەمە بەردی یان کێلی لای قاچی مردۆخەیەکەوە لە ساڵی 1908 تامەن کۆچیە واتە 230 ساڵ بەر لە ئێستەی تەمەن ئەم بەردە دروستکراوە بۆ گۆڕی ئەوە لێرە نووسراوە هاذا القبر المرحوم المغفور مغفور شێخ عەزیز ئیبن
ابن المرحوم الشيخ نور الله غفر الله له كاتب مقبري الشيخ عزيز بيت كوري الشيخ نور الله لصالي هزار وصوت هشتي كوتشي واتد وصوت سيسال لما وبر كوتشي دوائي كدو أم كي لجوانيان لبدي مرمرة برزيكي حتى سانتي ميجا بيت لهروا بانيكشي بسدو هش سانتي ميكا واستوديكاني شي 5 سنتيم من بم لم جوره لم تعبد من دي ام كيلانا لا لا دا داو تشكاني كردستان لزور شوين كل همانا لا لا لا, لا احمد اوا همانا لا بدي سرقتو هاني جن همانا لا لا رجالاتي كردستان همانا وكو جورك لا لا كتور لو سردما لم جوره لبردي قبركان يعني بكارينا وا أمانة بهاي ماديان كما واتا أمانة بلان بهاي معنويان زور أمانة ميجوية كي جرينجي ناو تشكل ميجوية كي جرينجي غورستانا كان اگر باز لمهجویم گورستانه بکین یا خود باولین مهجویم گورستانه اگر تو بوکی بیگمان هر بونی گورستان لشوینه که اماجه بو بونی جیان لشوینه واتا به عمروانی که وای استاکلم گورستانه راکشاون یا خود آرامگای اوانا روزگار اگه به هر لم لیره جیابن اینجا به لیره کوچان کرد بیتو ایره بو بیتا آرامگایان جالبر اما لو نو سینانی که ولی سر که لکان ما و اگر وکو بلگه یکی بردستی زانستی بکار بینین لیکی که لکان کنترین بابلین سال که بسری و بی بونزی که سیاسد لمو بر اگر رتو واتا او که لانی که ماونتو گواهی داری که راستو خوی سیاسد لمو بری ام گورستان من پیلن ای ابی پیش 300 یا خود پیش 300 سال لمو بر لمشوین جغرافیای گورستان شیخ سلیمانا ایا شوینی آرامگای کنتری لیبیت و گزانین ام شوین میجوی یا خود ام بناری چاکانی هورامان بگشتی شوینی کی میجوی و هر وها پاشماوی شوینواری شوینی شوینواری دورانی بر لزاین و دورانی زاین شلی بلام اتوانی مل میجوی گورستان سلیمان تقریبا بو 300 بو 300 نیو لمو برو بلگی بردست هي کوا هر لزاری او کلانی کوا لیره هيا او نو سینانی لسریان بون کوا بتایبتیش هموی آرامگای شیخکان ل شیخ او شیخانش کوا ناویان لسرا لهموشی گرنگتر لروی میشی و اگر باس کین هند یک لکلکان بون مون ام آرامگای کوا استاکیما لی وساوین آرامگای خاتون کوا تا افرتا لبروی ناوکی لسر نسرا و کوا کچی یک ل شیخ بنا بانکان ناوچکی کوا لیره و قدره که ناوکی کچی شیخ بکر بیت اما اوش دا گینه هاو شانو هاو کاتو هاو سردمی او کاتا افرتانیش لیره وکو چون لم روشا لیره ریزی کی زور یا بابلین وجودی افرت لم ناوچه یا هاو شانی پیاو جگدستی دیار و لسردمی زوشا یا خود لو کاتشا همان او پیک هاتی کوا لدروس کرنی که لکان و لدروس کرنی گورکانا وکو ریز لینان اک بو پیاو اک بکاریان هنا بیتو انجامیان دا بی همان تایبد مندی و همان ریزیشان بو افرتکانیان دانا و یا خود همان پیک هاتی گورکانیش ابینین بو افرتکانیش همان کراولی را گوری افرت یک معنی کوا همان تایبد مندی که لکانی که بگره ام باشتری شو کوالیت یکی باشتره لگو که برده که بهیزا دروز کراواتوا ما مابلین ام بو اوش بکار هاتوا و لروی میجوی و تایبد مندی که تریم که لانه هنگ وشی تیدایا یا خود هنگ لسالکان بو نمونه لیره سالی 1262 بلام جماره سالکان یا خود بو نمونه ششکه بفارسی نسرا و تا ششی عربین یا ششی فارسی امش او دگینه یا خود بلگه که رینوسی کوا بشه که زور لم که لانه اکره دروی سنورکانی ایره بتایبتیش لشاری سنه کوا وکو او کاتا مرکزی ده صلات امارتی اردلانی بیت و ام سردمی ام کلانش اگره تو هاو سردمی میرنشینی اردلانی و کو یکی اگل میرنشینی گورکانی کردستان لوی دروس کرابن و هاو کات لویش لموزخانکانی وی لگورستانکانی وی کلانه کی زور من هیا برد قبری کی زور من هیا کوا لبردی مرمر دروس کرابن و همان او تا
تابد مندي آياتاني كوالا بهذا القبر المرحوم والمخفور دست بيكا لقلبوني صالك لبشي سروي وكو ناسان نوي صالي كوشي أم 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 مردوانا أتواني بلين أمانا سروتيكي نشتماني زور جرينجر من إير بدر فد أزانم بتابد بودا نشتماني ناوشكا لبوني هر حالتيكي نامو لبوني هر سرداني كرنيكي ناجور هماهنگيكي باش هبه لنوان أوانو هز امنی کان یا خود دستگاه پیوندی داره کان بو اوی بتوانین امسر وطن اجتماعیانه بپارزین یعنی بتوانین واب کین امسر وطن اجتماعی کوا به های مادی انزور کما یعنی هر کامیگ لمانه رنگا بپاره بیان خلمینین هر هیچ نکن بلام لروی میجیو سروت این اجتماعی گرنگن تا چن لم سرزوی و لم خاک و آویا بمینو دیسانی شو گرنگن آمان جی سرکی پارستن یعنی و آمان جی سرکی اوانه کوا نگویزرین و نبرین بلکو لیره بمین و وروا با خلق چاو دیریان بید با دانشتوانی نوچکا چاو دیریان بین نوک اوی کوا لیره ببرین موزخانه یا خود ام شوین نیجوی خالی بکرد لو پاشما و شوین واری گرنگانه خالی که تریش سور گرنگ لیره اماشی پیبکین هر درباری نیجوکی و گزانین زمانی عربی و زمانی فارسی و دو زمانی گرنگ کوا لچندین سالم و برو لب خاکه هاو بدل زمانی کودش که ولی سر بتعبد بو او نوسینانه سر کیل کن از این باشه که نوسینه کن بون من شعری لسر از جاتر ادبیات فارسی یا بکاره ناوا بلام آوانش آیات و حدیث قرآنی دعان بزمانی عربی لسر کیل کن نوسینان اما وکو میجوی یا خوی وکو با کرتیک ل میجوی دیری نو میجوی ام گارستانه بگشتی اتوانی بلین لسر بنما یعنی هیچ بدل لو هنگ بابتی میجو یا یک دوگل یا قاینه و لسر اف گورستان کراوا هر خودی که لکن با نمونه ور بگرین با بلگه زینو ور بگرین اتوانی بلین گورستانی شیخ سلیمان 300 سال بر لیسته تمنه و بم جوره لدیزاینی که لانه و جگه نشنی کسایتی زور نو دارکن و کسایت دینی کنی نو چکه بود لروی پیک هاته و بیگمان زوربی کلکان بردی مرمرن لگل بردبونی بردی مرمرا بردی اصنی شکایه که همان نوسینیان لسره ولان زوربی برد مرمرکان و گبینی به شوازه که لکشهی درش که زوربیان 70 سانتیمتر یک برزن برزی ام کلانه که برد مرمرکان یعنی و هنه کشان 5 سانتیم هنه کشان 7 سانتیم استوریان هیا بمشه وی نوکتیش وروا پانیکش یعنی 22 سانتیم و با 40 سانتیم همانه بمشه ویا که لکن یک لدو یک دروس کراون لیک یک لطابد مندیکانی ام گورستان و پیگاتی که لکنش بونی ام نخشه نخشو زخرف زورجوانه کوا نخشی که گوله لگل گلای که تیکلا تاراده یک هاوشی وی نخشی گولی روکیت و رابیسکی تیکلا به دوری که لکن دروس کراوه بابلین بشه وی نحت کراوه باریزه در کوتوه و هر وها ناوندی که لکانش زور بیان دابرشی 5 بو 6 بشکراون که نوسی نکانیان لناوی و بشوازه که زور جوان لیره امیوی اماشه بابدن و گبین لیره بسرا و سند و تصالی 1246 لیره 46 که معلومه که لیره 4 با ریلوسی فارسکان یا خود زمانی فارسی لیره رقم اجمارکان بم شیوه دنوسن و لیره ششکش همان شیوه ششی فارسیه اماش زیادتر یعنی با بلگه اوی کوا کاریگری یا خود رنگ شوینی دروس کردنی که لکان دروی سنورکانی با بلین نوچه خورمال بوبید یا خود نوچه دوندی هلان پیو دوروبری بوبید هاوکو پیشتریش بوتمن با گری زور لنوچه کردستانی روشحالات لناوندی دسالاتی میرنشینی اردلانی کن لشاری سنه هات بن با بلگی اوی بونی بشه که زوری لم هاوشیوی ام کلانه لوی و بم تابد مندیا که امش دیسانه و اتوانی لسونگی ام جمارانه و لآوینی ام کلانه و بچینه و ناو او پیوندیت تندو طوله نوان کردستانی روژلات به باشور و کل ایسته دا بوشیوی بازده که لکونه که و هموی لجرد سلاتی دولتی میرنشین اردلانی بو و ام هاتو چه و کاریگری و فرهنگیش که و لانجامی او یک
دەسەڵاتە سیاسیەوە بۆ کەوا وای کردووە بەشێکی زۆری فەرهەنگەکان تێکەڵبن و هاوشێوە یەکن. وەگە بین ئەم کێلەش یەکێکە لە کێلە زۆر باشە باوەکانی گۆڕستانی شێخ سلێمان بە هەمان شێوە لە هازل قەبر المەرحوم مەخبوور دەست پێکا تا کۆتایی بەو شێوەی کەوا یەکێکە گۆڕی یەکێک لە شێخەکانی ناوچەکەیە کە بە هەمان شێوە شێخ عوسمان لێرە وەگە بینین. ئەمانە ئەکرێن نەوەی یەک بنیا خود نەوەی یەک لوادەیەکی چکو وەگە بینین شێخ بەکر هەم خودی گۆڕەکی خۆشی لێرەیە هەم نەوەکانیشی لێرە نێژراوەتە ئەکرێ بە درێژایی 50-60 ساڵێک بە شوێن یەکە گۆڕی مردووەکانی خۆیان لێرە ناشتێت. بەڕاستی ئەم کێلە بەدەل لە نەخش و زەخرەفە زۆر جوانەکەی یان با بڵێن بەو فۆنتە زۆر جوانی کەوا ئەم نووسینانەی لەسەر هەڵکردراوە لێرە شتێکی ترمان بۆ باسەکە یاخود با بڵێن زانیارێکی تریشمان ئەداتێ لێرە ئەم گۆڕە کەوا گۆڕی شێخ عوسمان ناوێکی کوڕی شێخ عەبدوڕەحمانی باوکی شێخ بەکری پیرخدری شاهۆیە. لێرە وشەی پێمانەیە وەگە زانین لە زمانی عەرەبی پێ بەکارنایەت لە هەروەها پیرخدری شاهۆ وەکو یەکێک لە کەسایەتی دینیەکان واتە ئەم کەسایەتی کە لەم گۆڕەیا بووە نەوەی خۆی بەستێتەوە بۆ پیرخدری شاهۆ کە ئەویش کەسایەتیەکی دینی بووە لە ناوچەکانی ڕۆژهەڵاتی کوردستان یاخود لە هەورامانی ئەو دیو یاخود ئەو بەشەی هەورامان کەوێت ئێستا کەوێتە کۆماری ئێرانەوە. لێرە ئەمە زنجیرەی بنەماڵەکەی خۆی لەسەر کێلەکتات کۆمار کردەوە وەکو باسیشمان کردەوە ئەمە بەڵگەی بوونی ئەوەی کەوە پەیوەندیەکی زۆر تندوتۆڵ لە نێوان ئەم بەشەی کوردستان یاخود ئەم بەشەی هەورامان لەگەڵ بەشی کوردستانی ڕۆژهەڵاتە هەبووە بە پشتبەستن بەو زنجیرەی مێژوی کەوا لەسەر ئەم گۆڕ نووسراوە لە خوارشەوە ساڵەکەی کەوا لەسەرەوە بەژمارە نووسراوە لە خوارشەوە ساڵی وەفاتەکەی بە عەرەبی تۆمار کردووە و هەروەها بە نەخشە زەخرەفە جوانەکانیشی کێلەکە پاش ئەوەندە ساڵ تا 1246 ئێستاکە 1400 تەقریبەن 200 ساڵێک بەر لە ئێسەی تەمەن بەباشی ماوەتەوە لە بەرەوەی بەردەکەشی بەردی مەرمەڕە بە هیوای پاراستنی ئەم کێلانە بەروە ڕێزگرتن لێیان وەکو سەروەتێکی نیشتیمانی. تایبەتمەندیەکی تر لە پێکهاتەی ئەم کێلانە ئەگەر بە کورتی بڵین هەم فۆنتی نوعیەتی نووسین خەتی نووسینەکەیان وهەروەها هەم هێڵکاری دابەشکردنی کێلەکان هەمووی بە شێوەیەکی یەکەوە وەشی جێگەی سەرنجالێرەیە 1262مان هەیە کە کێلی بەرامبەر 1246 بووواتە کۆچی ئەم خاتوونەی ئێرە ئەم نەوەی بنەماڵی شێخەکان 4 ساڵ بەر لەوە بۆواتە ئەمەش واکات ئەوەمان پێڵێت کەوا زنجیرەی ئەم حاڵەتانە لە یەک فترەی دیاریکراوە بوون واتە بە شوێن یەکە ئەمانە کۆچی دوایە یان با بڵێن ئەم گۆڕستانە بەکار هاتوو بۆ بنەماڵی شێخەکان یان با بڵێن ئەوە نیە جیاوازی نێوان گۆڕەکان زۆر بێت لە ڕووی هێڵکاریە و هەم لە ڕووی ساڵی وەفاتەکەیانەوە کۆچکردنەکەیانەوە نزیکیەک هەیە واتە بۆ نمونە 4 ساڵێک جیاواز هەیە بۆ ئەمە 4 ساڵ بەر لەوە کۆچی دوایی کردووە و بە هەمان شێوە بەڵام هەمان تایبەتمەندیەکانی ئەم کێلەشی هەیە بە گشتی کێلەکان بەس دیوی ناوە یان ئەو دیوەی کەوا لە لای سەری و لە لای قاچی مردووەکە نووسینیان لەسرە بەڵکو دیوی پشتەوەیان سافە هەرچەندە لە هەنێک کێلی ناوچەکانی تر هەنێک نەخش و زەخرەفەیان بۆ کراوە لە دیوی پشتەوە بەڵام ئەم کێلانی گۆڕستانی شێخ سلێمان تەنها بەشی ناوی کێلەکان ئەبینین نووسینیان لەسرە بەڵکو بەشی پشتەوە هیچ نووسینێکی لەسەر نەکراوە. بەڵێ ئەمانەش کۆمەڵێک لەو کێلی هەبرانە بەڵام بەداخەوە دیارە شکێنراون یاخود بە هەر هۆکارێک هەبێت کە نازانێت گۆڕەکانیان لەکوێدایە بە هەمان شێوامان هەر درێژکراوەی هەمان ئەو
تایبەتمەندی تێکهاتەی کێلەکانی ترن لە ڕووی نەخش و زەقافە و نووسین و هەروەها ناوە وەگە بینین لێرە شێخ بەکری کوڕی شێخ عەبدولعەزیز وەکو پێشتر باسمان کردەوە یەکێکی تر لەو کێلانە کێلی کوڕی ئەم کەسایەتیە بێت ئەمە دیسانەوە هەر دوو نوع درێژە پێدەری یەکن هەم لە ڕووی نەخش و زەقافە و هونەریەوە هەمیش لە ڕووی مێژوو و سلسلەی بنەماڵەیەوە واتە هەموو ئاماژە بەوە ڤایۆلین ئاماژە بەوە بکەیت لە کۆندا وا دیار ئەم گۆڕستانە گۆڕستانێک بوو تایبەت بوو بە بنەماڵەی شێخ سلێمان و نەوەکانی چکە هەموو کێلەکان هەر بنەماڵەی شێخەکانن و هەروەها خزم و کەسی نزیکی یەکن و وەشمان لە یاد نەچێت لە دوای ئەوەی کەوا کۆتایی یاخود سەردەمێک بەسەر ئەو بنەماڵەی شێخانە تێپەڕی وەگە بینین کۆمەڵێک گۆڕی تری لێ یاخود ئەم گۆڕستانە سوودی لێ وەرگیراوە لە لایەن دانیشتوانی ناوچەکەەوە بۆی گۆڕی مردووەکانیان تیا بنێژن وەگە بینین هەنێک لە کێلی ئاسایی هەیە کەرا کێلی بەردێکی ئاسایی وەکو هێمایەک بۆ گۆڕەکان هیچ لەم جۆرە زەخش و زەخەفانەیان پێوە نیێواتە سوودی لێ وەرگیراوەتەوە کۆمەڵێک گۆڕی کردێ لەناو گۆڕستانەکە ئەبینین ئەماش ئەوە گێنێک لەبەر ڕێز و خزمەتی ئەو مردوانەی ئێرە دانیشتوای ناوچەکە بەگە پێیان خۆش بێ هاوکان ئەوان گۆڕەکانیان یاخود ئارامگای کۆچکردوەکانیان لەگەڵ گۆڕی شەخەکان پێکەوە بنێن ئەمەش بەشێکی لەو قەبرانە وەگە بینین بەردی مەڕمەڕە جوان تاشراون بەڵام بەداخەوەمانیان کێک چوو چکێنراون بوو کەتیوایەوەی ئەوانەی ماونەتەوە بە باشی بەپارێزرێن وهروەها بۆی بمێنەوە وەگە بینن لە لەم وەرزەیە گۆڕستانی شێخ سلێمان گژوگیایەکی زۆری هەیە ئەمەش وای کردووە دیمەنی بەشێک لە گۆڕەکان دەرنەکەوێ بەدەر لە مەترسی سروشتیەکانی وەکو هەنێک ئاژەڵی مار و دوو پشکۆوانە کە زۆر هاتوچۆکردن بە ناوی ئاڕەنگە مەترسیدار بێ ئەمە ئەم زانیاریە بم ئەم شوێنە لە سەردەمی ڕژەمی پێشوو بەداخەوە بووە یەکێک لە کێڵگەکانی مین لە یەزال تا ئێستاکەش دانیشتوانی ناوچەکە و زانیاریان هەیە بەڵام بۆ ئەو کەسانەی کەوا بیانەوێم شوێنە مێژوویانە ببینن پێش هەموو شتێک زەرورە کەوا ژیانی خۆیان نەخەنە مەترسیەوە چووکە یەکێک لە کێڵگەکانی مین لە ناوچەکەیە ئێرە بوو هەرچەنە لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە خاوێن کراوەتەوە بەڵام دیسانیشەوەی ما بێ ڕەچاوی کۆمەڵێک حاڵەت بکەین کەەوە لە هاتوچۆکردنا بە تایبەت لەم وەرزەیەکەوە گیایەکی زۆری لێە هەرمە شەوای کردووە ئمە ڕەنگە نتوانین هەر بنە گۆشەی ئەم گۆڕستانە ببینین ئەو مالە یاد نەچێ گۆڕستانی شێخ سلێمان شوێنەکەیانی هەنێک جێگەی هێشتا مەترسین بۆ بینین لە بربوونی مین ڕێژکردنی لە سەردەمی حکوومەتی پێشوودا و بەگشتی وەبین گۆڕستانەکە خاوەنی کۆمەڵێک داری جۆری بەڕووی زۆر گەورەیە ئەمەش وەکو یەکێک لە تایبەتمەندیەکانی گۆڕستانەکانی دەورانی ئیسلامی کە زۆر بەیان لەم جۆرە دارانەیان لێت تێدایە هەم لەبەر جوانیە هەن لەبەر تەمەندرێژ بوونیشان هەر خودی تارەکانیش گێڕدەوەی ئەو مێژوەرتەوە لەگەڵ ناشتنی یەکەمین ناشتنی یەکەمین مردوو ڕەنگە ئەم نەمامەشیان ناشتبێ هاوتەمەنی گۆڕەکان ئەم دار بڕوانەش بە تەمەن وەکو پێک هاتەیەکی گشتی تەواوی گۆڕستانەکە بەگشتی توانی بڵێن گۆڕستانی شێخ سلێمان یەکێکە لە شوێنە مێژوویەکانی ناوچەکە هاوشانی تەواوی مێژوەکانی تری ناوچەی خۆرماڵ و هەورامان و دەوروبەری و هەروە خاوەنی کۆمەڵی کێلی مێژوویی شوێنی گرنگن کەوە ئەوانە گرنگی و ئەهمیەتی مێژوویان هەیە یان با بڵێن ئەوانە ئەهمیەتێکی مانەویان هەیە بۆ هیوایان بە هەمووانەوە هاوکاریین بۆ پاراستنیان لە هەر حاڵەتێکی نە نۆرماڵ و گواستنەوە و یاوەخۆت بردن و دەست لێدان و شکاندنیان هاوکار و هاوکار بین بۆیە لە گۆڕستانی شێخ سلێمان و لەناو ئەم گژوگیا جوانەی هەورامانە جێوارە مێژوویەکی ئەمجاری کوردستان بەجێ هێڵین بۆ هیوایین توانی بێتمان کۆمەڵێک زانیاری ورد و پوخت لەسەر مێژوی گۆڕستانی شێخ سلێمان یاخود بەگشتی لەسەر ئەو جۆرە لە کێلانە بێوەی ئازیز ببەخشین تا پرۆگرامێکی تر تا سەردانی کردنی شوێنەوارێکی تری مێژوی بەخواتان دەسپێنین بۆ هیوایین لە ئارامیا بن هەر شاد بن